بابزانین بۆچی کارەبا لە هەرێمی کوردستان بەشێوەیەکی گشتی چارەسەر ناکرێت یاخود ئەو لە سەدا چلەی کەوتمان بەفیڕۆ دەڕوە ڕێژەیەکی سۆرە ئەمەیان بۆ چارەسەر ناکرێت کەواتە لەسەر ئەم پرسە بەڕێز حەمە ئەمین هەورامی شارەزا لە بواری کارەبا ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان ئامادە دەبێت بەڕێز حەمە ئەمین ئێوارەت باش سوپاس بۆی کە ئامادە بووی لەگەڵمان سەرەتا با هەر لەو پرسیارەوە دەست پێ بکەین بۆچی کێشەی کارەبا ئەوەندە قوڵ بۆتەوە لە هەرێمی کوردستان ناتوانین بە تەواوەتی چارەسەری بکەین ئێوارەت باش ژینۆخان سپاس بۆ میوانداریتان سپاس بۆ بینەران و گوێگرانی کوردستان 24 دیارە لەم مەوسمە ئێستا ئێمە لە چلەی هاویندان زۆرترین خواستەیە لەسەر کارەبا لەبەر ئەوە دەبینین وەکو هاوکاران باسیان کرد کە زیادەڕۆییەک هەیە کە ئەبێتە هۆی بەفیڕۆدانی نزیکەی لە سەدا چل دیارە ئەمە ژمارەیەکی زۆر ترسناکە کە تۆ ئەو بەرهەمەی کە هەتا ئەگەرچی بەخۆشی نوقسانی تێدایە تۆ ناتوانی ئێستا لەو مەوسمە گەرمە پێویستی هاوڵاتیان دابین بکەیت لەگەڵ ئەوەش کە دابینت کردووە لە سەدا چلی بە هەدر دەڕوا لە تۆڕەکانی گواستنەوە و دابەشکردن و سەرپێچی و زیادەڕۆییەکان کەواتە دەستگاکانی کارەبا پێویستیان بە گۆڕانکاریە لە ڕووی ئیدارەدان و لە ڕووی ئەوەی کە دەستگاکانی کارەبا ئیتر ئەبن ببن بە مؤسسەیەک کە حسابی خۆیان بکەن وەکو دائرەیەکی ئەوەی خۆبژێو کە بزانێ مەسرفەکانی چەندە و بەرهەمەکەی بۆکوێ ئەڕوا و بە شێوەیەکی منتەزەم بتوانێ پسوڵەی هاوڵاتیان بگەیەنێ هەموو سەرمانگێ ئەگەر هاوڵاتی ژنەیدا بەس لە دۆخی بەشدارەکەی تێئگا بەتایبەتیش بەشدارە گەورەکان دیارە لە راپۆرتەکە باسی ئەوە کرا لە ماوەی ئەو چوار ساڵە نزیکەی 200 هزار بەشدار بوو زیادیان کردووە بەڵێ ئەوە ڕاستە لە دنیادا ژمارەی بەشدار بوو زۆر گرنگە چونکە تۆ بۆ هەر بۆ نمونە 10000 یا 20000 بەشداری کارەبا ئەبێ دائرەیەکت هەبێ ئیدارەی ئەمانە بکا چاودێریان بکا جبارەیان بکاتەوە کەری ئیدارەدانی کارەبا باسی چارەسەری بکەین چارەسەری زیادەڕەوی و بەفیڕۆدانی کارەبا چۆن بکرێ لە هەرێمی کوردستان باشە بەڵێ دیارە چارەسەرەکان بە پێوەری زیرەک دەستی پێکردووە ئەگەرچی هێشتا ڕاستە ڕقەمێکی گەورە دانراوە بەس لەوانەیە بە واقعی کە چوو بێتە بواری جێبەجێکردن هێشتا لەو ڕقەمە کەمتر بێ بەڵام پێویستە هەر هەموو بکرێت بەتایبەتی ئەمن تەکی دەکەمەوە لە بەشدارە گەورەکان چونکە تۆ کە باسی بەشدار ئەکەی ئێمە بەشدارمان هەیە بەشداری گەورە بایی 20000 یا 15000 بەشداری ماڵان کارەبا سەرفەکە ئایا ئەوانە دۆخیان چۆنە لەبەر ئەوە ئیدارەی بەشدارە گەورەکان لە هەموو دنیا ئیدارەیەکی جیاوازە لەبەرەوەی ئەوانە بە جوملە کارەبا سەرفەکەن بۆ نمونە بەشدار هەیە 100 مێگاوات کارەبا ئەبا بەشدار هەیە 70 مێگاواتە بەشدار هەیە 200 فیدەری هەیە ئایا ئەمانە بە ڕێکوپێکی پێوەری زیرەکیان بۆ دانراوە و ئەمانە ئەبێ هەر مانگانەش پارەی خۆیان بدەن چونکە بەشێکیان بازرگانین کە بازرگانی بە کارەبا ئەکەن بە تایبەتی مۆڵەکانن حتا دەستگاکانی خودی حکوومەت خۆتان دەزانن لە سەران سەری هەرێمی کارەبادا دەستگای حکوومی هەیە ئەم دەستگایانە بەناو پارە ئەدەن بەڵام لە ڕاستیدا پارە نادەن لەبەر ئەوەی ئەوەش کە پارە ئەدا تەنها چەکێکی بێ ئەرزشە بێ ڕەسیدە زۆر باشنایەکی نییە ئێمە چەندەها جاریش پێشنیارمان کردووە کە دەستگا میریەکان دەبێ بەشێک لەو پارەیە بدەن وەکو نەسریەیەکیان هەیە بنزینی لەکڕێ قرتاسیی لەکڕێ لە سەرەتای دامەزراندنی کارەبا و 70 ساڵ پێش ئێستا دابینکردنی ئاو کارەبا بۆ دەستگاکانی میمیری بۆ مزگەوت بۆ نادی بۆ هەموو شوێنێک دەبێت زۆر باشە ئەمەوێت بەو پێی بەڕستان شارەزایی کەرتی کارەبان و ماوەیەکی زۆریش لە ئاسێکی باڵادا پلەی وەزیفیتان هەبوو لە ناو حکوومەتی هەرێمی کوردستانە کەواتە بابزانین دانانی پێوەری زیرەک چه هاوکاریەکی کردووە بۆ ئەوەی کە ڕێخستنەوەی کەرتی کارەبا لە هەرێمی کوردستان بتوانێت ڕێک بخاتەوە کۆی کە کابینەی نوێنی حکوومەتی هەرێمی کوردستان دەڵێ من بۆ ڕێخستنەوەی کارەبا پێوەری زیرەکم داناوە یاخود تۆ وەکو شارەزایەکی ئەو بوارە بەڕێستان چ پێشنیارێکی ترتان هەیە خۆی پێوەری زیرەک بەڵێ بۆ کۆنتڕۆڵی هاوبەشەکانە
بس ابي بفعلي بروات بواري جيب جي كردنا وك همو سرمانك همو بش دارك وكوتم ببش دارك غوركاني شوا بصولي خوي بو بروا بو اوي بزاني تو لجر چاوديري تا لابتوب كو چاوديري كي ازاني ام مانغا بوچي كمي كرديارا تجاوز كي لو بش دارانا اما كاري كي گرنگا دوای او نقصی برهم هنانی کاربا و کو لارا پرتکانه هبو نقصی لگل او شایما استا نزدیک سیویس گی گورمان هشتا نکرا و با کمباین سایکل دیار اویس گانه اگر بکری با کمباین سایکل نزدیک لسطا 22 برهمی زیاده که به بی اوی هیچ پیوستیک به سوتمنی بکه دیار بابت زوره که باز بکره بله. دیار امیسا رخراویک من هیا خریکی آماده بله. آماده کردنی پروژه یکین و پیشکشی حکومتیشی اکین با چونیتی چارسری کشه کاربا چوکه کشه کاربا لراستی دا کشه یکی زور گوره یا کاردانوی سلبی هی لسر جنگی هرمی کردستان لسر بله. تندرستی هاولاتیان چونکه او برهمی که برهم دیلویز که زور سپاس هموی دوم اکسیدی کربون و غازاتی سم بله. سپاس بۆ بەڕێز حەمامین هەورامی شارەزا لە بواری کارەبا کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی.